مامۆستا ساکار لەتیف ڕێنمایکاری پەروەردەیی پێمان ئەڵێت چۆن ماڵەوەیان لەگەڵا بکەین. مامۆستا گیان سڵاوی لێبێ، بەخێر بێیت. بەخێر بێی مامۆستا، بەخێر بێی سەرچاوەکانم، زۆر زۆر بەخێر بێی، بەخێر بێی سەرچاو، فەرموو لەگەڵمانای. سپاس لەم ئەگەر هەر لە ڕۆژە ناوەڕاستدا دانیشی تایبەتەیە. بۆی گۆشەکەش لە پشتەوە بێ مامۆستا گیان. بۆ پەروەردە بەڕێزت لەگەڵ ئێمەی. من و سەرکۆ تۆزێک باسی مناڵی خۆمانمان کردەوەی کە ڕۆژانەمان چۆن بەڕێکە. بێگومان ئەبێ خۆشت زۆر یادگاریت لابێ یان ئەمەنە مناڵی خوێندکارە بینیە یەک دنیا یادگاریت هەیە. بە دڵنیایەوە وەڵا سوپاس بۆ ئەم دەرفەتە. زۆر زۆر بەخێر بێی مامۆستا گیان. لە ڕاستیا یانی ئەمڕۆ وازانم ڕۆژێکی گرنگ بێ سەرەتا و دەستپێکی ساڵێکی نوێی خوێندن. بەڵێ. نیگەرانین لەو دۆخەی کە هەیە بەڕاستی لەو واقعەی کە هەیە ئەبوایە ئێمە ئێستا هەڵمەتێکی نیشتیمانیمان هەبوایە بۆ پێشوازی لەم پرۆسە گرنگە بمانتوانایە زۆربەی قەیرانەکان تێپەڕێنین و بۆی ئەم پرۆسە گرنگە بکەوێتە سەر پێی خۆی و ڕێگە ڕاستەکەی خۆی بەداخەوە کە نەمانتوانی ئەوە بکەین بەس هەوڵێ ئینشەڵا ئەوەی کە بکرێ یانی ئێمە ئەم چەمکە پەروەردەیانە ئەم هۆشیاریە پەروەردەییە بتوانین هەر بگەێنین بەڕاستی لە بەتایبەتی لەگەڵ خێزانەکانە کە ئەم هۆشیاریە بگەێنین بووی پەروەردە ئامانجە گەورەکەی خۆی بەدی بێنێ لە ڕاستیا. ئیشەڵا بەو شێوەیە ئەوەی کە گرنگە مامۆستا هەر دڵخۆشین لەبەرئەوەی کە زۆر جار چەند ساڵ لە ساڵانی ڕابردووە قەیرانەکانی ڤایرۆسی کۆرۆنا و چەندین قەیرانی تر و دڵگرانی مامۆستایان وای کردبوو خوێندکارانمان سارد ببوونەوە لە خوێندن بەڵام ئەمساڵ لەسەر ئەم بارودۆخەشەوە ئیشەڵڵا دەستپێکێکی باشە بێ کە بتوانین ئەم پێشوازی خوێندنە پێشوازیە بێ کە من ئەڵێم مناڵەکانی پۆلی یەکمان ئەوان زەرەرمەند دەبن چونکە ساڵێکیان ئەڕوا بەڵام مادام لە کاتی خۆیا کرایەوە ئەمە ئەبێتە دەرفەتێکی ئەوەی کە ئیتر مامۆستا و خوێندکاریش بە ڕوتینێکی جیاوازترەوە پێشوازی لە خوێندن کەن. زۆر ڕاستە یانی ئێمە قۆناخەکانی خوێندن هەمووی بۆ قوتابی بەڕاستی گرنگە بڵێین بۆ خوێندکارەکانمان بەڵام قۆناغی یەک بە تایبەتی ئاشنابوونی مناڵە بەڕاستی لە ژینگەیەکە کە ژینگەی خێزانە و پڕ لە ئارامی و گرنگی پێدانە و مناڵ تا سەنتەرە گواستنەوەی لەم ژینگە پەروەردەییە تایبەتەوە بۆ دەزگایەک، بەڕاستی بۆ دەزگایەکی پەروەردەیی کە قوتابخانەیە، کە دەزگایەکی گشتییە، کە بەرپرسیارێتی ئەکەوێتە سەرشان، ڕەنگە تا ئەو کاتە زۆربەی کات مناڵەکان کەمترین بەرپرسیارێتیان هەبووبێ لەناو خێزانەکانا، گواستنەوەی مناڵ بەڕاستی لەم ژینگەیەوە بۆ ژینگەیەکی جیاوازتر، بۆ ژینگەیەکی گشتی پەروەردەیی، بەڕاستی بۆ خۆی ئەمە قۆناغێکی گرنگە. ئەبێ بزانین چۆن مامەڵەی لەگەڵ ئەکەین، ئەبێ بزانین چۆن ئامادەسازی بۆ ئەکەین. ئێمە ئەمە بەشێکی بەڕاستی وتم ئەبوایە هەڵمەتی نیشتیمانی هەبوایە، ئەمە بەشەی دەسەڵات و کۆڵێ بەڕێوەبردنی حکومەتەکەی، بەڵام بەشەکەی تریشی ئەبوایە لە ڕاستیا لە خێزانەکانیشا ئەم پرۆسەیە ئەونە بە گرنگی سەیر بکرێت، چەند ڕۆژێک پێش ئەو ئامادەباشییەکی بۆ بکرێت، ئامادەسازییەکی بۆ بکرێت، چونکە لە ڕاستیا سەرەتای پرۆسەکە گرنگە بۆ توانای بەردەوامی مناڵەکان، توانای بەردەوامی قوتابییەکان. چۆنیەتی مامەڵەکردنی قوتابیەکان لەگەڵ پرۆسەکەیە. بۆیە یانی ئێمە زۆر جار باسی ئەوە کەین هۆشیاری خێزانەکان بەڕاستی ئەگەر ئێمە وەکۆڵێ گرفتێکمان هەیە کە لایەنی پەیوەندیدار لە دەسەڵات وەکو پێویست بۆ پرۆسەکە کاری نەکردو بەڵام ئەی بڵێن خێزانەکان ئەتوانن چی بکەن بۆ لانی کەم چونکە لە ڕاستیا لەو کاتە ئەرکی خێزانەکان قورسترە بێ ئەبێ خێزانەکان بتوانن ئەو بۆشاییە پڕکەنەوە کە ڕەنگە بە تەواوەتی نەتوانن بەڵام بە ڕێژەیەکی باش بتوانن ئەو بۆشاییەش پڕکەنەوە کە پێویستە لە ڕووی پەروەردەییەوە بەڕاستی لە ڕووی ئامادەسازیەوە بۆی مناڵەکانمان ئامادەباشیەکیان هەبێ بۆ داخڵبوون بەم پرۆسە گرنگە بەم پرۆسە گەورەیە بەڕاستی کە بتوانین بەرهەم بەردەوامی پێ بدەین هەم بەدیهێنانی ئامانجەکانمان. ئیشەڵڵا کە بەو شێوە بێت هەرچەند بە خۆشحاڵیەوە بە خۆشحاڵیەوە ئێستا دایک و باوک زۆر زۆر هاوکارە خەمەکانیان زیاترە بۆی کە منداڵەکانیان لە کەشێکی باشتر هۆشیارانەتر زانستیانەتر خوێندن درێژەی پێ بن جا ئەمەش یەکەم ڕۆژی خوێندنە کە ئەمڕۆیە زەنگی خوێندن لێدرا لە دیمەنەکانا ئەیبینن کە خاتوو شاناز برایم ئەحمەد بەشدار بوو لە یەکێک لە خوێندنگاکانی شاری سلێمانی لەگەڵ هەندێک لە کەسایەتی و بەرپرسەکان لە شاری سلێمانی و خاتوو شاناز لەگەڵ دوو لە خوێندکاران بەیەکەوە زەنگی خوێندنیان لێدا و بەو شێوەیە بوو کە خوێندن ئیتر دەستی بەڵێ ئەمە یەکێکە لە ئەو خوێندنگایانەی کە تەمەنێکی دوور و درێژی هەیە لە ناو شاری سلێمانیا و ئەو مامۆستا بەڕێزانەی کە ئێستا خۆیان وانە ئەڵێنەوە خۆیان خوێندکار بوون لەو تەلەبانەیە یانی لەو خوێندنگایە و بە ئامادەبوونی خانمی یەکەمی عێراق خاتوو شاناز ئیبراهیم ئەحمەد و سەرپەرشتیاران و مامۆستا بەڕێزەکان و قایمقامیەتی سلێمانی و پارێزگاری سلێمانی و. ئەمانە بە شێوازێکی باش لە دەستپێکی ڕۆژەوە لە ناو خوێندنگەی ئامادە بوون بۆ ئەوەی کە پێشوازی لە ساڵی خوێندن کەن و لە هەمان کاتیشا بینیمان زەنگی خوێندن لێدرا و ئاڵای کوردستان بەرزکرایەوە. زەنگی خوێندن لەلایەن دوو خوێندکارەوە کە یەکێکیان بەڕاستی خاوەن پێداویستی تایبەت بوو و یەکێکیشیان خوێندکارێکی ئاسایی کە ئەمە ئەوە دووپات دەکاتەوە کە مناڵەکان پێویست ناکات جیایان کەینەوە ئەتوانین کەشێکیان بۆ دروست کەین ژینگەیەکیان بۆ دروست کەین کە هەموویان بەیەکەوە خوێندن بەڕێ بکەن و سیستەمی خوێندنی ئەمساڵ بەردەوام بێ. مامۆستا لەگەڵ ئەوەی کە زۆر جار ئەڵێین چەند ڕۆژی ڕابردووشمان خوێندنگاکانمان هەندێکی پێویستی بە جارێکی تر نۆژەنکردنەوە هەیە، پێویستی بە کۆمەڵێ پێداویستی هەیە، لەگەڵ ئەوەیا ئەرکی مامۆستا و بەڕێوبەرەکان تا چەند لێرەیا ڕۆڵ ئەبینێ کە ئەگەر ها ئەڵێ چارەسەر بکە تاوەکو خوێندنەکە بەردەوام بێ ئەمە بۆ ئەوەی کە هەم منداڵیش دڵخۆش بێ هەم بتوانین تۆزێ ژینگەکە لەبار کەین هەتا ئیشەڵڵا بارودۆخەکە تۆزێ چاکە بێت. لە ڕاستیا گەر ئێمە سەیر بکەین وەکو لەمەو پێشیشە لە وتار و نووسینەکە یانی ئاماژەم پێ کرد ئێمە جۆراوجۆری سیستەمی خوێندنمان هەیە لە کوردستانە ڕەنگە بڵێین سیستەمێکمان هەیە گشتیە قوتابخانە حکومیەکانە دواتریش سیستەمی ناحکومیەکانمان هەیە و نێودەوڵەتیەکانیشمان هەیە ڕەنگە بڵێین ئەمانە جیاوازیەکی هەیە لە ڕووی بارودۆخ و لە ڕووی ئیمکانیاتی مادیەوە جیاوازیەکانیان زۆرە. لە ڕاستیا یانی ئێستا ئێمە خۆزگە بەرنامەکە وا بوایە بمانتوانایە باسی هەموو ئەو ئەرکانەی کە پێویستە بۆ قوتابخانە لە ڕاستیا لە پێشوازی کردنە لە ژینگەیەکی ئارامە لە مامەڵەکردنە لە بەرنامەیەکی تێر و تەسەل بۆ پێشوازی مناڵەکانمان بەڵام ینی بەداخەوە لەبەر ئەو بارودۆخەی کە هەیە داراییە زۆر جار ئەمە بەڕاستی گرفتە یعنی ئێستا گەر وەکو ئەم بەڕێزانە پێشوازی لە ساڵی نوێی خوێندنەکەن و زەنگ لێدەن خۆزگە یانی ئەمە دەستپێکێک وایە بۆ بەڵێنی چارەسەری کێشەکان چونکە یانی باوەڕکەن یانی بچووکترین گرفت کە ئێستا وا بڵێن کارگوزارە لە قوتابخانە حکومیەکانە کێشەیەکی گەورەی دروست کردووە زۆرێکیان خانەنشین بوون بەدیلیان نییە یانی مەبەستم ئەوەیە گرفتەکانی قوتابخانەی حکومی زۆرن لە ڕاستیا لە ڕووی مادیەوە بەس ئێمە هەوڵ بن یانی کە بە هاوکاری خێزانەکان چۆن بتوانین نابێ چۆک دابین لە بەردەمی ئەم گرفتانەیە چۆن بتوانین هەنگاوێکی گەورە ببڕین چونکە لە ڕاستیا خێزانەکان و قوتابخانە بە هەردووکیان ئەبێ هاوکار بن تا بتوانن باڵانسێک ڕاگرن لەم پێشوازیە لە ڕاستیا لە پرۆسەی پەروەردەیە ئێمە وەکو بەڕێز زۆر جار باسی خێزانەکانەکەین خێزانەکانی ئێستا ڕاستە هۆشیارن زانیاری زۆر بەردەستە بەرچاو ڕۆشنن بەڵام حەزەکەم ئایانی ئاماژە بە شتێک بم لە پرۆسەی پەروەردەیە ڕاستە ینی پرۆسەی پەروەردە کە ئەمە بابەتێکی پەروەردەیە ئێمە باسەکەین بزەبت ینی وەکو بڵێن سنعاتێکی وردە وردەکاری یانی مامەڵەکردن، وردەکاری ئامادەباشەکان، وردەکاری ئامادەسازیەکان کاریگەری زۆری هەیە لەسەر بەرهەمەکەی بڵێین لەسەر وردەکاری وەکو چی؟ ئەتوانین بڵێین یانی یەکێک لەو ئامادەکاریانەی کە زۆر پێویستە کە بە چەند ڕۆژێک پێش دەستپێکی پرۆسەکە بکرێ ئەگەر نا هەر لە سەرەتای ئامادەکاری نەکرابێت لە سەرەتای پرۆسەکەشا لە ڕووی دەروونیەوە بەڕاستی لە ڕووی دەروونیەوە ئێمە قوتابیان بە گشتی و قوتابیانی قۆناغی یەکەم بە تایبەتی پێویستیەتی بەڕاستی لە ڕووی دەروونیەوە ئامادە بکرێ چۆن مناڵ لە ڕووی دەروونیەوە ئامادە بکەین بۆ پرۆسەی خوێندن لە ڕاستیا پاڵپشتیەکانی ئێمە لە ڕووی دەروونیەوە دروستکردنی پاڵنەرێتی بۆ خوێندن. ئێمە کە باسی پاڵنەرێتی ئەکەین، پاڵنەرێتی بۆ هەموو کەسێک واتە ئەو هێزە ناوەکیەی کە ڕەفتارەکانمان ئاڕاستە ئەکا بۆ بەدیهێنانی ئامانجێک و بتوانین بەردەوام بین. ئێمە ئەبێ لە سەرەتاوە بیری ئەوەمان هەبێ نابێ دایک هەموو ڕۆژێ باوک هەموو ڕۆژێ زۆر و مامەڵەیەکی نادروست و ناخۆش دروست بێ دەی واجبەکان و دەی قوتابخانە و دەی ئەرک و ئەگەر ئێمە بتوانین ئەم ئامادە باشیە بکەین پێش ئەوەی کە مناڵەکانمان ئەرک و بەرپرسیارێتەکانیان بکەوێتە سەرشان، لە ڕاستیا دروستکردنی ئەم پاڵنەرێتیەش لە ڕووی دەروونیەوە بۆ بێ بەستنەوەی خوێندن بە هەستە ئەرێنیەکانی ئێمەوە. ئێمە هەر کارێک یان لە گەورەکان لە مناڵەکان بمانەوێت سەرکەوتوو بێ ئەبێ بیبەستینەوە بە هەستە خۆشەکانمان، هەستە ئەرێنیەکانمان. کۆمەڵێ دەستەواژە هەیە، کۆمەڵێ ئاماژە هەیە ئێمە توانین وا بکەین مناڵەکان بەڕاستی خوێندن ببەستنەوە بە هەستە ئەرێنیەکانیانەوە. بەداخەوە بڵێین ئەگەر ئاماژە بە شتێک بم یانی شتێک هەیە لە ناو گەنجەکان لە ناو قوتابیانە زۆر جار ئەبیسرێ بۆ نمونە بێ بایەخکردنی پرۆسەی خوێندن بێ بایەخکردنی پرۆسەی خوێندن ئەمە ڕێک پێچەوانەکەیەتی ئەگەر ئێمە بمانەوێ یانی هەستێکی ئەرێنی بۆ مناڵەکانمان دروست بکەین بەستنەوەی. خوێندن بەم هەستە ئەرێنیەوە بە بە سەرکەوتنەوە بە وشە جوانەکانەوە کە هەموو مرۆڤێک حەزی پێکا وەکو سەرکەوتن وەکو بەدیهێنانی ئامانجەکان وەکو بەدیهێنانی خود و پێشکەوتنی خود. بۆیە کاتێک کە باسی پرۆسەی خوێندنەکەین یانی مناڵەکانمان زۆر جار بە هەنێ ئاماژە یانی بە تایبەتی سەتایی ئەکرێ ئێمە بەرنمەیەکمان هەبێ بۆ ئەوەی کە بتوانین لە ڕووی دەروونیەوە ئامادە باشی بۆ بکەین هەر ئەو زانیاری هەستەکانی ئێمە یان هەستی مناڵەکان کاڵین بیبەستینەوە بە هەستە ئەرێنیەکانەوە بەچی دروستە بێ؟ یەک لەو شتانە بۆ زانیاریانی کە وەرێگرین ئەو زانیاریانە ئەم مناڵانە بەڕاستی گویان لێ خوێندن چ گرنگیەکی هەیە چ کاریگەریی هەیە لەسەر ژیانیان هەموو ئەو بۆ نمونە ئەو یادگاریانە و یادەوەری خۆشانی ئێمە هەمانە لەگەڵ خوێندن کاریگەری زۆری هەیە. ئەکرێ بۆ مناڵان هەندێ شێواز و تەکنیکی جیاواز بەکاربێنین وەکو ئەو کورتە ڤیدیۆیانە یانی لەگەڵ دایک و باوک ئەتوانێ یانی هاوکار بێ پیشانی مناڵی بە کە ئاماژەن بۆ ئەوەی کە خوێندن پرۆسەیەکی چێژبەخشە بەڕاستی یانی ئەو کورتە ڤیدیۆیانە ئەو چیرۆکانە. بمبورە قسەکەت ئەگەر لەبیر نەچێ، دایک و باوکی ئێستا ڕاستە ئەڵێن زۆر هۆشیارە بەڵام هەندێک جار ئەم هۆشیاریە وەسواسیشی تیا دروست کردوە بەداخەوە بۆ نمونە هەر لە ئێستا ڕاستە بۆ نمونە بۆ پۆلە سەرەتاییەکان هەڵسەنگاندنە بەڵام چاوەڕێکا منداڵەکەی هەمیشە باشترینی پۆل بێ هەموو شتێک بزانێ هەر لە ئێستا پێڵێ تۆ دکتۆری لە خێزانەکەی ئێمە یەعنی خەریکە هەندێک شتی لە ئێستا پێ ئەڵێ نایەڵێ چێژ وەرگرێ لە پڕۆسەکە. خۆی لە ڕاستیا با بڵێین ئەم بابەتە زۆر ورد ئەچێتەوە سەر کۆی پرۆسەی پەروەردە یانی ئێمە ئەمانەوێ یانی فەلسەفەی پەروەردە باسیەوە کە ئێمە ئەمانەوێت لە ڕێگەی پەروەردەوە کام ئامانجە بپێکین ئەوەی کە بە نمونە ئیبن خەلدون لە پێشەکیەکەی باسیەکات ئێمە ئەمانەوێ مرۆڤێکی ژیری هاوسەنگ ئەم مرۆڤە ژیرە هاوسەنگە بەڕاستی ئامانجی ئێمەیە لە کۆمەڵگا دروست بێ یان بە گشتی خۆی هەر پەروەردە هەموو ئەو هەوڵە منەزەمانە ڕێکخراوانەیە کە ئەدرێ لە دەزگای خێزان بێ یان هەر دەزگایەکی پەروەردە بێ بۆ ئەوەی بتوانێ گەشەی ژیری، گەشەی جەستەیی، گەشەی کۆمەڵایەتی، گەشەی سۆزداری بکا و کەسێکی هاوسەنگ بێ لە نێوان داواکاریە دەروونیەکانی خۆی و پێداویستی بۆ پێشکەوتنی کۆمەڵگا. بەڵام ئیتر جاری وایە وەکو ئەوەی کە بەڕێز دەڵێی کەمتر با بڵێین هۆشیاریەکە لە چەمکی ڕاستەقینەی پەروەردە. چەمکی ڕاستەقینەی پەروەردە یانی بەڕاستی ئەبێ یانی هەر یەک لەو شتانەی کە ئەڵێین هەستی ئەرێنی بدا بە مناڵ ئەوەیە کە ئێمە بۆ نمونە مناڵ لە ماڵەوە ئازادە یانی بەڕاستی بڵێین فەزایەکی ئازادیە یاریەکە حوڕێتی خۆیەتە ئێمە کاتێک کە بە مناڵەکەمان و بەردەوام تۆ بڕۆیتە قوتابخانە نابێ وا بکەی خۆ لە قوتابخانە ئەمە وایە کۆمەڵێکی ئاماژە کۆمەڵێ چەم کۆمەڵێ ڕستە ئەڵێین کە مناڵەکە لە سەرەتاوە هەستەکا ئەسڵەن لە قوتابخانە ئازادی لێ زەوت ئەکرێ بۆیە ترسێکی بۆ دروست ئەبێ یان هەستی بەرپرسیارێتی ئەبێ ئاوا بکەی ئەبێ ئاوا بکەی یانی مەبەستم ئەوەیە ئێمە کە ئەڵێم پەروەردە سنعاتێکی وردە یانی لە ڕاستیە ئەبێ زۆر ورد مامەڵە لەگەڵ ئەو وشانە بکەین بە تایبەتیش ئێمە زۆر جار لە ڕووی ئەتەکێت و کاریگەری بۆ مناڵان ئەڵێین ئەبێ دابەزینە ئاستی چاوی مناڵەکە بەڵام لە ڕووی دەروونیشەوە ڕاستیە ئەمە هەر ئەبێت دابەزینە ئاستی دەروونی ئەزموون و تێگەیشتنی ئەم شەش ساڵە ئەم حەوت ساڵە ئەخر ئەزموونێکی کەمی هەیە یانی تێگەیشتنێکی سنوورداری هەیە بۆیە زۆر جار ئەبێ بزانین تەنانەت هەر بۆ خۆی ناوهێنانی پرۆسەی خوێندن ئەوەی کە بە ترس و بە یانی ئیبن خەلدون باسی ئەوکە یانی سەرەتایی ترین ئەوە یانی ڕێگا بۆ پەروەردەکردن نەرمونیانە هەر ئەوەی کە بە ترس و بە هەستی بەرپرسیارەتی و بە قورساییەک بخەیتە سەرشانی مناڵ مناڵ پێی وایە لەم ژینگەیەکی ئارام و ئەمان و گرنگی پێدانەوە ڕوا بۆ ژینگەیەکی پڕ لە بەرپرسیارێتی قورساییەکی دەروونیە بەڵام بە پێچەوانەوە ئەکرێ بیبەستینەوە ئێمە بەڕاستی بە هەستی چێژبەخشینەوە کە تۆ قۆناغێکی تەمەنێ بڕیوە کۆمەڵێ ینی نمونە ئەوەی بۆ باسکەین بۆیە کە بەڕێز سەڵی دایکان و باوکان من ینی شتێک ئەڵێم ڕەنگە یەک لەو شتانی کە زۆر کاریگەریە لە پەروەردەیا و هەمووشمان ئەزمونێکمان هەبێ لەگەڵیا چیرۆکە ئەو چیرۆکان ئێمە بۆ بۆ مناڵەکانێک گێڕێەوە بەداخەوە ڕەنگە دایک باوکی ئێستا کەمتر بۆ بڵین ئامادەیی هەبێ بۆ گێڕانەوەی. ئالەمەیانە من حەزەکەم باسی یەک خاڵ بکەین گێڕانەوەی چیرۆک ئێستا لەوانەیە زۆربەی دایک و باوک گوێیان لێمان بێ بە من یان و تۆ چونکە ئێمە زۆر جەخت دەکەینەوە لەسەرەوەی تۆزێ لە تەکنەلۆژیا دوور کەوینەوە بچینەوە سەر ئەو بابەتانەی کە مناڵ سوودی لێ بینێ هەم لە ڕووی زمانەوانی و هەم لە ڕووی مناڵ مێشکی فراوان ئەبێ هەم لە ڕووی ئەوەی کە مناڵ فێری شتەکانی چواردەوری ئەبێ بەڵام ئەگەر بگەڕێینەوە بۆ ڕابردووی ئێمە ئێمە لە کاتی پشووەکانا هیچ شتێکمان لەبەردەما نەبوو. تەنها یاریکردنی کۆڵانێک بوو یاخود لەوانەیە لە ماڵێکا دوو ماڵە. پاسکیلێک هەبوایە ڕۆژانە تۆزێک لێمان بخوڕێ. کە خوێندن دەستی پێکرد خۆمان بۆ ئامادە کرد. بەس ئێستا تۆزێ ئەمە پرسیاری دایک و باوکە ژینگەکە قورستر بووە. مناڵ وەسیلەکانی زۆرتر لەبەردەمایە. ئایپادی لەبەردەمایە، کۆمپیوتەری لەبەردەمایە، ئێکسبۆکسی لەبەردەمایە، ژووری جیای خۆی هەیە. یانی تۆ لەپڕ ئەم هەموو شتەی لێگریتەوە منداڵ بێزارە بێ لە خوێندن. کەواتە بەڕێزتان ڕێنمایی چییە بۆ دایک و باوک لەم سەرەتایەوە چۆن ڕێگایەک بگرێ ڕاستە بەک ئیترە بێ مانە تۆزێ واز لێ بێنێ بێتە سەر چی بێتە سەر ئەوەی جێبەجێی وانەکانی بکات لەگەڵ سیستەمی خوێندنا دروستی هەماهەنگی هەبێ دایک و باوک چۆن بە شێوازێک بێنە پێش نەک توندوتیژی تیا بێ نە توڕەبوونی تیا بێ نە سنووردارکردن هەم شتەکانی لێ دوورخەیتەوە هەم تێکەڵی ژینگەی خوێندنی کەی. لە ڕاستیا یانی یەک لە بابەتەکان کە زۆر گرنگە دایک و باوک بە وردیش یانی بە ئیتیفاقی دایک و باوک وەکو بڵێی بە وردی کاری لەسەر بکەن دروستکردنی ڕۆتینێکی باش و گونجاو و دروستە. ئەم ڕۆتینە لە ڕاستیا زۆر جار ئێمە ئەڵێین خاڵی یەکەم و دووەم دە خاڵ ئەژمێرین بەڵام چەنی ئەچێتە بواری جێبەجێکردن کە باسی وەکەین یانی ئێمە هەر یانی من پێشنیارم وایە ئەوانەی لە باسی پەروەردە باسی پەروەردە ئەکەن بێ باسی وردەکاری و شێواز و تەکنیک بکەن چونکە ئێستا زانیاری زۆرە زانیاری بەردەستە. یەک لەو شێوازانەی بەڕا کاریگەریانە بۆ دروستکردنی ڕۆتینێکی دروست و گونجاو ئەوەیە کە مناڵەکە هاوبەشی پێ بکەین ڕای وەرگرین مناڵەکانی ئێمە تا چەنە فێرمان کردوون لە هەر لە مناڵیەوە بە مەنتقی یانی ژیرانە بیر بکەنەوە ژیرانە بیرکردنەوە و مەنتقی یانی ئەو بەڵگانەی بۆ بخەینە بەردەست چونکە بەڕاستی هەندێک جار ئێمە کەمتر درک بەوەکەی مناڵەکانمان ئاستی تێگەیشتنیان باشە ڕاستە ئەزمونیان کەمە ئەو بەڵام باش ئەتوانن لێ تێبگەن بەپێی ئەو ئەزمونەی خۆیان بۆ نمونە دایک و باوک ئەیەوێت بەم بۆ ئەم پرۆسەی خوێندنە ئامادەکاری بکا ڕۆتینێکی گونجاو ڕۆتینێک با بڵێین لە ڕووی نووسن و هەستانەوە لە ڕووی مامەڵەکردن لەگەڵ ئایپاد و ئامێرە ئەلکترۆنیەکان و هێڵی ئەنتەرنێت و خۆراک و کۆمەڵێ ڕۆتینی دروست یانی هەندێکی تەندروستی و هەندێکی تر ئەم ڕۆتینە باشترە منداڵەکانمان بەشداری پێ بکەین ڕایان وەرگین ڕای مناڵەکانمان ڕایەک ینی دروست چۆنە ئێمە کۆمەڵێک بژاردە بخەینە بەردەمی مناڵەکان بۆ نمونە تۆز پێت خۆشە سەعات نۆ یان نۆ نیو یان دە کە ئەمە هەمووی ڕێگە پێدراوە ئاساییە یان بۆ نمونە دە دەونی و چارەک بۆ یانزە کامیان هەڵەبژێری ئەمە مناڵەکە هەستەکە بۆ نووسن ئەگەر بکرێ ینی پێش سعات یانزە بەڕاستی مناڵ بتوانێت پشوویەکی باش بات. بەڵام ینی زۆر گرنگە ڕای مناڵ مناڵەکە هەستەکە خۆی بەشێکە لەم ڕۆتینە نەک سەپێنداوە بەسەریا وەرگرتنی ڕای مناڵەکان کۆمەڵێ بژاردەی دروست بخەینە بەردەست مناڵەکان یا بۆ نمونە ئایپاد پێت باشە بۆ نمونە ساعت سێ بیکەی یان چوار بیکەی یان شەش ئێوارە یان ئەو کاتە گونجاوە کام ساعتیانە پێ باشە بۆ چونکە بەڕاستیە بێ ئەمانە هەمووی سنووردار بکرێ گەرەمان پرۆسەکە باش بەڕێوە بچێ. بۆیە یان لە خواردنە بەڕاستی ئەمە کێشەیەکی زۆر هەیە لە تەندروستی و لە خۆراکایە بەیانیان مناڵ نانەخوا دێت خوێندنگە یا باخچەکان یا ئەوە بۆیە بە نمونە حەزی لەم خواردنەیە یان ئەم خواردنەیان بۆیە مناڵەکە بەشدار بێ ئەمە خاڵی یەکەم زۆر گرنگە بۆ ڕۆتینەکە ڕای مناڵەکە بە هەند وەربگرین بۆی بتوانێت جێبەجێ بکە دومینیشان بتوانین بەڵگەی ژیری بین بە مناڵە یعنی تێ بگەێنین من بۆیە پێت ئەڵێم ئەوە لەبەر ئەم هۆکارانەیە نە لەبەر ئەوەی کە من دایکم و ئەم دایکم یا باوکم ئەمەوێ هێزی خۆم بسەپێنم بەسەر تو ئەبێ وابێت. نا لەبەر ئەمە ئیتر کۆمەڵێ زانیاری لەبارەی سوودەکانی زوو نووستن و خواردنی تەندروست و یعنی ئێمە کێشەیەکمان هەیە ڕاستی لە قوتابخانەکان هەستی پێکەین بەڵام قوتابخانە حکومەکان ڕەنگە زیاتر ئەم مناڵە شەو درێژە یعنی کە نووستووە ئیتر بەیانی کە بە نانی نەخواردووە بەسەن تا سەعات دە یانزە سەرکی برسیە مانووە بێتاقەتە هەر شت وەرناگرێ. مامۆستا ساکار باسی خاڵێکی زۆر جوانت کرد ئێمە ئەیبینین بە تایبەت زۆرێک لەو مناڵانەمان کە پۆلی یەکەن ئەو ڕۆتینەیان هەیە بە دڵێ خۆیان ڕۆشتوون نانی بەیانی ناخوا درەنگ هەڵئەسێ لە خەو تازە نانی نیوەڕۆ شتێک ئەخوات ئا بەم شێوەیە بەڵام بۆ خوێندکارێک ئا بەم شێوەیە ناتوانێ بێ ئەگەر نانی بەیانی نەخوا مێشکی لە پۆلا هەر هیچ وەرناگرێ خەوی لێ کەوێ بە قسەکەی جەنابت خەواڵوە بێ ئا ئەم ڕۆتینانە چۆن دایک و باوک بۆ نموونە وەکو بەڕێزت ڕێنماییکارێکی پەروەردەی پێیان ئەڵێی ئەم مناڵە ڕێک بکاتەوە نانی بەیانی هەرچێکی پێیان نایخوا چی بکا بۆ نمونە ئا ئەمە بهێنێتە سەر time؟ لە ڕاستیا یانی کۆمەڵێ ئامادەسازی من تەنها ساڵێک لە قوتابخانەکەی خۆمان شتێکم کرد یانی ئامادەکردنی شانۆگەری بوو شانۆگەریەک کە مناڵەکان خۆیان بەشدار بوون تیایا. بۆ گرنگی خواردنی بەیانی ینی بۆ بە شانۆگەری لە ڕاستە ئێسێمە بۆیە ئەڵێن ئەگەر پرۆسەکە ینی لە باری ئاسایی خۆیان بێ ئەتوانین دایکان و باوکان و بەڕاستی خوێندنگە هاوکار بن لەوە. پاریش بە خۆشحاڵیەوە لە خوێندنگاکەی ئێمە ڕۆژێک هەر بەڕێوبەرەکە لەسەر ئەرکی خۆی خواردنی بەیانی بۆ مناڵەکان ئامادە کرد زۆر چێژیان لێ بینی بەیەکەوە و کە لەسەر ئەرکی خۆی لە خوێندنگایەکی حکومیە. بۆیە لە ڕاستیە ئێمە ئەگەر بمانەوێ ینی بە هەردوو لە هاوکار بین بۆ یەکێک لە ڕۆتینەکان کە خواردنی بەیانە ئەکرێت لە بەڕاستی لە ڕووی ژیریەوە لە ڕووی زانیاری و زانیاری بین بە مناڵەکەمان ئەمە سوودەکانیەتی ڕاهێنانی ینی باشترین شێوازەکان چیە بۆ نمونە مناڵ هەر فێر نەبوو نانی بەیانی بخوا باشترین شت یەکەم ئەو خواردنەی کە حەزی لێیەتی دووەمینیشان کەم بە لە کەمەکەوە تاکو کە ئاسایی بۆ نمونە گەر پیاڵەیەک شیر بخوات ئەمە باشە بەم ڕۆتینە دەست پێ بکە هەتا کەوێتە سەر ئەوەی کە خواردنێکی ئاسایی بخوا یعنی بەڵام زۆر گرنگە ئێمە لە پەروەردە شتێکمان هەیە بە کەم و بە بەردەوامی دەست پێ بکەین ڕێگا ڕاستەکەی ڕێگا سەرکەوتۆکەی نەک ئەوەی هەر ئیتر با بڵێ ئەو بابەتە پشتگوێ بخرێ بۆیە لە ڕاستە ئێمە یعنی باسی ئامادە باشەکانەکەین لە ڕووی دەروونیەوە ئەو پاڵپشتیانە لە ڕووی کۆمەڵایەتیەوە لە ڕووی مادیەوە یعنی کۆمەڵی وردەکاری تر بەڕاستی بەم بارودۆخی ئابووری ئەوەیە کاتێ ئێمە مناڵەکانمان ئەبەینە ئەو شوێنەی کە بۆ نموونە پێداویستیەکانی قوتابخانە لەوێ دابین بکەین ورد بین لەوەیە کە ئەڵێم دایکان و باوکان ینی هەر سناتێک بۆ نموونە خەیاتیەک کاتێ بمانێ خەیاتێکی باش بین ئەکەوینە وردەکاریەکانی هەر سناتێک بەڕاستی پەروەردەش بمانەوێ بێ بکەوینە وردەکاریەکانی یعنی دایک و باوک کاتیان هەبێ خۆیان بیرکردنەوە لەوەی هەرێکێک بۆ خۆمان ئەو بەرنامە پەروەردەیە چۆن وردەکاری تیا بکەین مناڵەکان بەرینە ئەو شوێنە بە نمونە ئەو شوێنەی کە تۆ ئەتوانیت پێداویستیە مادیەکان لێرە بکڕی یعنی ئاستی ئابووری تۆ ئەتوانێ نەک جاری وا هەیە مناڵەکە بیتە شوێنێک داوای شتاکە ئەوە گرانە ئەوە نابێت کەواتە هەڵبژاردنی ئەو شوێنە هەڵە بوو ئەوە بمان برداتە شوێنێک کە ئێمە بتوانین ئاستی ئابووری ئێمە بتوانین ئەو شتانە بکڕین لە لە ڕوویەکی تریشەوە لە ڕاستیە ئەم ڕۆتینەی کە باسمان کرد یعنی ئەمە سەرەتا لە ڕووی دەروونیەوە لە ڕووی ئابووریەوە لە ڕووی کۆمەڵایەتی و هاندانیانەوە ئەم سەرەتای خوێندن سەرەتای تەنها خوێندن نییە سەرەتای پرۆسەیەکی کۆمەڵایەتیە بۆ قوتابیان چونکە هەندێ هاوڕێی نوێ ئەناسێ ڕەنگە لە قوتابخانەیە بۆ قوتابخانەیەکی تر یان لە باخچەوە بۆ قوتابخانە چۆن هەندێ بەهای لەلا دروستەکان بەهای هاوڕێیەتی مامەڵەکردن لەگەڵ هاوڕێ لێبوردن یعنی زۆر باشە گوێ بۆ هەستەکانیان بگرین هەندێ جار شتی کێشەیەکی زۆر بچووکە لە لای ئێمە بەڵام لە لای مناڵەکە کێشەیەکی زۆر گەورەیە پەیوەندی بوونی پەیوەندیەکی باش لە نێوان دایک و باوک و قوتابخانە ئەمە یەکێکە لە زامنی سەرکەوتنی پرۆسەی پەروەردە پێ هەندێ دایک و باوک یعنی بەردەوام بەردەوام ڕۆژانە بۆ قوتابخانە ئەمە زیادەیە پێویست ناکات و بەردەوام باوک و دایکی واش هەیە شانازیەکەن بۆ کە ئەڵێ بە ساڵ ناڕۆم بە لای قوتابخانە لە ڕاستیا سەردانی قوتابخانە ناکەم و عەیبی نییە بەس لە ڕاستیا ئەمە شانازی نییە ئەمە ڕەنگە بڵێین مناڵەکە بڵێین و نەڵێین خۆشمان لە دەزگایەکا کار بکەین ساڵێک ڕەنگە هەندێک کێشەمان هەبێ بەڵام ئەو مناڵە ڕەنگە بە تەنها خۆی نەیتوانی بێ چارەسەری بکات پێویستی بەوە بێ ئێستا توێژەرەکان هەن ڕێنماکارەکان هەن لەگەڵ دایک و باوکە بتوانن ئەم کێشەیە چارەسەر کەن بۆیە زۆر گرنگە ئەو گوێ جوان گوێ لە هەستی مناڵەکانمان بگرین هەر مناڵەکەش خۆی هەست بە گرنگی پێدانەکا خاڵێکی زۆر گرنگە کاتێک کە دایک و باوک یان یعنی یەکێک لەوانەیە کە ئێمە زۆر هەستی پێکەین کاتی کۆبوونەوەی دایکان و باوکان تەنانەت یعنی مناڵەکان کە ئەزانن دایک و باوکیان هاتۆ شانازیەکە بۆیان یعنی هەستەکە بۆ دایک و باوکی ئەم گرنگە گرنگیەکی هەیە لەلایەن بۆیە لە ڕاستی ئێمە یەک لەو ڕۆتینانەی تریش بەڕاستی دایک و باوک بەرنامەی سەردانەکانیان، پەیوەندیەکانی کۆمەڵایەتیان لە کاتی پرۆسەی خوێندنا ئەبێ تەنزیم کرێ، ئەبێ ڕێک خرێ. یانی تۆ پێشتر پشوو بووە، سێ شەمەیە، دوو شەمەیە، چوار شەمەیە چوونە دەرەوەت هەیە، ئازادیەکی تەواوت هەیە. ئەبێ تا ڕادەیەک بۆ ئەوەی تۆ ئەم ڕۆتینەی خۆت بپارێزی لە کاتی ئیسراحەت و لەوە هەوڵ بەی هەندێ چوونە دەرەوەیەک یا هەندێ کار بخەیتە پشۆکانەوە، ڕێکخستنی ئەمانە. شوێنێکی تایبەت بە سەعی کردن یانی ئێمە بڵێین سەیر بکەین تەرکیزی مناڵەکانمان چونکە پرۆسەی سەرکەوتن لە پرۆسەی خوێندنا بەشێکی تەرکیزە. شوێنێک شوێنێک ئەگەر بڵێن بێدەنگ بێت تەرکیزیان پرش و بڵاو نەبێت ئەتوان لە ماڵا هەبێت کاتێکی گونجاو هەبێت بۆ سەعیکردن لە ڕاستیە ئەوەی کە هاندانیان بۆ ئەوەی. کەونە سەر پێی خۆیان ئەگینا ئەو شێوازەی ئێمە بەڕاستی ئەم بابەتە زۆر هەڵەگری ئەو شێوازەی کە هەندێ دایک و باوک بەردەوام وەکو مناڵەکان مەنهەجەکەیان لەبەرە و ئەمە ڕێگا ڕاستەکە نییە. لەگەڵ ئەوە ئەوانیش بڕوانامەیەک بەدەست هێنا. یانی لە ڕاستیا بۆچی ئەمە ڕۆتینە دروستەکە نەبووە؟ ڕۆتینە دروستەکە ئێستا یانی بە خۆشحاڵیەوە کۆمەڵێک پێشکەوتن بەهۆی ئەم سیستەمە تازەیەوە بەتایبەتی ئەوەی کە باس دەکرێت ئەمساڵ ژیری دەستکرد دێتە هەندێ قوتابخانەکان یانی ئێستا لە ڕاستیا بۆ نمونە ئەگەر مناڵ لە بابەتێک تێ نەگەشتبێ بە ئاسانی ئێمە توانین ئەو ئەگەر دایک و باوک اختصاسیشان لەو مەجالە نەبێ ئەتوانین لە ڤیدیۆیەک لە یوتوب لە شتی سوود وەربگرین لەو زانیاریانە بەس مەبەستم ڕۆتینێکی دروستمان هەبێ دایک و باوکەکانیش بەڕاستی چێژ لە پرۆسەی بەخێوکردن و گەورەکردن و پەروەردەکردنی مناڵەکانیان ئەبینن. باشە مامۆستا ئەمە وەکو خێزان ئەگەر بێینە لایەنێکی تر وەکو خوێندنگا ئێستا مناڵەکانمان چوونەتە خوێندنگا باشە لەوێ ڕۆڵی سەرەکی مامۆستایە چونکە ئەوە توانێت سەنتەر بێ بۆی کە هاوسەنگی لە نێوان مناڵەکان دروست کات من خۆم بەرکەوتنم هەبووە یەکێک لە خوێندنگاکانی ئەم شارە لەوانەیە خوێندنگایەکی زۆر زۆر نوێش نەبێ بەڵام مامۆستاکەی زۆر زۆر بە ئەزموون بوو باشە ئەمە وای کردبوو من لە وانەیەکی زانستا دانیشتین پۆلی سێ ئیبتیدایی هەست بە دڵخۆشی بکەم هەستمە کرد مناڵەکان زۆر دڵخۆشن بە وانەکە گوێیان بە کات نایە بێزاربوونیان نەبوو ڕوویان ناکرد بەم لایە بەڵام سەر مێزەکەم بینی ئەمە قەی ناکە لەوانەیە تر بەپێی توانا سێ سێو بوو چوار پرتەقاڵ بوو مەوزوعەکە باسی میوەکانی کرد و درەختەکانی کرد مامۆستاکە لەگەڵ زانست و زانیارێکەیە مناڵەکانی بۆ خۆی بەستبۆوە ئەمە بە نمونەیە باسیەکەم قاشێ سێو یا بەم قاشی پرتەقاڵ یا بەو لە میان هێڵەسان ئەوی تۆ گەر باڵات بەرزە بە قەرەم درەختەی مامۆستا تا چەند ڕۆڵی هەیە بۆ نمونە هەم لە ڕووی ئابووریەوە مناڵێک لە پۆلێکا نەبێ میوەیەکی پێ بێ بەس مناڵێک کە دەمی داخستبێ هەر ئەو سێ سێوەیە هەمووش خواردیان یەکی قاشێکیشیان خوارد چا چەند ڕۆڵی هەیە هاوسەنگی ڕابگرێ تا چەند ڕۆڵی هەیە وڵا ئەمیان لە بەروی زیرەکە با لە پێشەوە سامانۆ گەر مناڵ لە پێشەوە دانیشتوو یان مامۆستایە مناڵی مامۆستایە یان مناڵی زیرەکە ئێستاش لە خوا بە زیاد بەو شتە نەماوە هەمووی بە یەک چاو سەیرەکرێ ئەم هاوسەنگی ڕاگرتنە تا چەند واکا مناڵ حەز بە خوێندنگا بکا هەست بە وانە بکا هەست بەوە بکا کە ئازادە هەست بەوە بکا کە خوێندن ئەو ترسە گەورەیە نیە کە جڕەس لێیا و دەرپەڕێ لە دەرگاکەوە. وەڵاهی لە ڕاستیا شارەزایی و لێهاتوویی مامۆستا کڕۆکی پرۆسەی پەروەردەیە. یانی هەر لە هاتنی مناڵ بۆ ناو بەڕاستی بینای قوتابخانە ئەوەی کە مامۆستا چی ئەکات چۆن مامەڵە ئەکات تەنانەت چەند توێژینەوەیەکم بەرچاو کەوت باسی ئەوەیان ئەکرد مناڵ کە یەتە ناو قوتابخانە بەر لەوەی گوێی لە قسەکانی مامۆستا بێ و بەرکەوتنی لەگەڵ قسەکانا بێ زمانی جەستەی مامۆستا ئەبینێ زمانی جەستەی مامۆستا ئەبینێ بۆیە یانی هەر کە داخڵە بێ لە بۆ ناو بەڕاستی قوتابخانە بۆ ناو ئەم دەزگا پەروەردەییە ئەبێ یەکەم شت هەستی ئەمانی هەبێ یعنی چۆن ئەڕواتە ماڵەوە لە ئەگەر لە دەرەوە ئەگەر لە هەر شوێنێک ناڕەحەتە ئەو بێزارێک لە ماڵەوە هەستی ئەمانە هەیە هەر کەسێک ئەوە ڕاستەکەیە ئەبێ کە هاتە ناو قوتابخانە لە ڕاستیە یەکەم شت مناڵ هەستی ئەمانی هەبێ ئەم هەستی ئەمانە ئەم هەستی پارێزراوی و ئارامیە لە ژینگەی قوتابخانە مامۆستا ڕۆڵی سەرەکیە بینێتە مامۆستا لە ڕاستیا لێهات ئێمە کە ئەڵێین من باسیەوەکەم خۆزگە هەڵمەتێکی نیشتمانی وایە ینی ئێمە ساڵانە کۆمەڵێک بڵێن دەورات و کۆمەڵێ بابەت هەبوایە کە بۆ update ی توانای مامۆستاکان لێ الحمدللە بڵێن مامۆستاکانی بە تایبەتیش ئێستا خوێندنگە حکومەکان و مامۆستاکان ئەزمونیان زۆرە چونکە لانی کەم 15 ساڵە مامۆستایە ینی ئەم ئەزمونە وەکو بەڕێزتان ئەڵێن لە پەروەردە زۆر زۆر کاریگەری هەیە ینی چونکە وتم پەروەردە سنعاتێکی وردە لە ڕاستیا ئەزمون کاریگەریەکی زۆری هەیە. مامۆستا ئەتوانێ لە ڕاستیا ینی سەرەڕای هەموو قەیرانەکان بەڵام لێهاتوویی و کاریگەری و گەورەی خۆی هەست پێ بکە لە بەخشینی ئارامیەکی دەروونی بە مناڵەکان لە وەکو وتم زمانی جەستەی مامۆستا مامەڵەکردنی سەیرکردنی یانی مناڵەکان زۆر هەستیارن هەر ئەوەی منە مامۆستا چۆن سەیریەکە چۆن مامەڵەی ئەکا ئەو وشانەی مامۆستا هەڵی ئەبژێرێ ئەو مامەڵانە یانی وا ئەزانم سەرکەوتووترین مامۆستا ئەو مامۆستایانەن لە پرۆسەی خوێندنە کە قوتابییەکان وەکو مناڵەکانی خۆیان سەیرەکەن کاتە فەرق و جیاوازی نابێ. جیاوازی نابێت، دڵسۆزییەکی زۆر لە ڕاستیا، ئەوەشی چاوی لەوەوەیە بەم کارانەی با بڵێین بەم شێوازانەی. ئامانجە گەورەکە بەدیێنێ کە پەروەردەیەکی ڕاستەقینەی هاوسەنگی ئەم مناڵەیە. چونکە ئێمە لە ڕاستیا پێدانی زانیاریەکان هەموو زانایانی کۆن کە لەسەر پەروەردە قساکەن، پێناسی پەروەردەکەن لە کۆمەڵێ ڕۆ، یعنی ئامانج لێی چییە؟ دروستکردنی کەسایەتیەکی هاوسەنگە، کەسایەتیەکی ژیر هاوسەنگ لە نێوان پێداویستە دەروونیەکانی خۆی و پێداویستی و پێشکەوتنی کۆمەڵگەیە. بۆیە کە مامۆستا چاوی لەم ئامانجە گەورەیە بوو، لە ڕاستیا هەموو توانا و لێهاتوویەکانی خۆی ئەخاتە گەڕ. ئەمەشە وا لێکە یانی پرۆسەی پەروەردە بۆ مامۆستاش و بۆ دایک و باوکیش ئەگەر بە هۆشیاری و بە شارەزایی و بە وردی بکرێت زۆر چێژبەخشە ڕاستە. بەڵام ئیتر با بڵێین ئەو هۆکارانە و بابەتێکی ترە بۆچی واکە ئێمە ئەم پرۆسەیە زۆر بە هۆشیاری مامەڵە نەکەین چونکە بەڕاستی یەکێک لە بۆ دایکان و باوکانیش ئەڵێم یعنی لە جیاتی ئەوەی تێیپەڕێنین لە جیاتی ئەوەی ئەم ئەرکە بە زەحمەت بێتە بەرچاومان پرۆسەیەکە ئەتوانین زۆر چێژی لێ ببینین مامۆستاش بە هەمان شێوە. خۆی مامۆستا ساکار ئەڵێت پەندێکی فارسی هەیە ئەڵێ ئەگەر مامۆستا مامۆستا بێ وا ئەکا خوێندکار بە جومعانیش بێتەوە بۆ خوێندنگە. زۆر زۆر سپاس بۆ زانیاریەکانی بەڕێزت بۆ وتەکانت بە هیوای ئەوەی هەموو ئەو وتە جوانانەی بەڕێزت کە هیوات خواست بۆ ئەوەی کە پەروەردەی ئێمە ئەوساڵ بەو شێوەیە بڕوا یاڕەبی هەمووی وابێت هەمووی بێتە دی ئیشەڵڵا کە وابێت. بەڕاستی لە بە تەسەوری من یانی هیمەتی خەڵکی ئێمە ئێمە قەیرانمان زۆر بینی و زۆریشمان تێپەڕانوە چاوەڕوانی ئەوەین بەڕاستی یانی دڵسۆزانی پەروەردە بە تایبەتیش چونکە ئاماژەم بە شتێک کردبوو هەفتەی پێشوو لە وتارەکە حەزەکەم لێرەش ئاماژەی پێ بکەمەوە چونکە بەڕاستی هەندێ شت لە ژیانا قەرەبۆ کرێتەوە بەڵام تەمەنی منداڵ بەڕاستی پڕۆسەی پەروەردە قەرەبوو ناکرێتەوە ئەگەر وەک ئەوەی کە پێویستە لەم چەند ساڵەیە ئەو پەیامی پێویستە بۆ مناڵەکانمان نەتوانین لە کاتی خۆیە وەکو خۆی بگات ئەمە ناتوانین قەرەبووی بکەینەوە چونکە تەمەنەکە تێپەڕێ. هەوڵ بەین بەڕاستی بە مامۆستایان و بە خێزانەکان ئێمە ئەم ئەمانەتە گەورەیە کە مناڵەکانمانن کە قوتابیەکانمانن بەڕاستی ئەرکیان ئەرکی خۆمان بەرامبەریان جێبەجێ بکەین بۆی ئەم پرۆسەیە سەرکەوتوو بێ و بەوەی بەڕاستی داهاتوویەکی باش چاوەڕێی چاوەڕێمان بکە ئیشەڵا نەوەیەکی سەرکەوتوو سوپاس بۆ ئێوەش. دەستەکانت خۆش بێت زۆر زۆر سوپاس بۆ تۆ بە هیوای ئەوەی کە ئەمساڵ ببێتە ساڵێکی پڕ خۆشی و سیستەمێکی پەروەردەی جوان بتوانین بەڕێ بکەین لەسەر ئەوەی کە سەرەتاش من و تۆ باسمان کرد.